سلاو جماعت لەم ڤیدیۆیەدا بەرنامەیەکی نوێم بێنەوە بۆ چۆنیەتی زیادکردنی فۆلۆی تیک تۆک و هەروەها ڤیوی تیک تۆک بە ئاسانترین ڕێگە هەموو فۆلۆ ڤیوەکان ڕاستین و سەد لە سەد کار دەکات و پێشووی بچینە لای ڤیدیۆکە ئەگەر دەتەوێت فۆلۆی ئینستاگرام تیک تۆک ڤیو لایک هی تەواوی سۆشال میدیاکان بخڕی دەتوانیت جۆینی ئەم تەلگرامە بکەیت لینکەکە لە دیسکریپشن دانراوە و تەواوی کارەکانمان لێرەش دادەنی بۆ ئەوەی هەر کەس کێشەی سیقە یان شتێکی هەبوو دەتوانیت لێرە سەری بکەیت و هەروەها نرخی تەواوی فۆلۆ لایک و شتەکان دانراوە دەتوانیت پەیوەندی بەم ئەکاونتەوە بکەیت لێرەدا و هەروەها ڕاستەوخۆ داوای بکەیت و بە ئێستاش بچینە لای ڤیدیۆکە سەرتە جەماعەت پێویستمان بم بەرنامەیە دەبێت لە پلی ستۆر دەتوانیت سەرچی بۆ بکەیت نووسراوە تیک فەیمس واتە ڕاستەوخۆ لە پلی ستۆر دەتوانیت داونلۆدی بکەیت دوای بەرنامەکە داونلۆد کرد بەرنامەکە بم شێوازە بکەرەوە داوای یوزەرنەیمی ئەکاونتێک کرد لێ دەکات کاتێک داوای یوزەرنەیمەکە لێ دەکات دەتوانی یوزەرنەیمێکی فەیک واتە یوزەرنەیمی ئەکاونتی خۆت واتە ئەکاونتێکی فەیک تەیە پێویستە تەنیا پەنجە لەسەر یوزەرنەیمەکە دابنێ بەم شێوازە و یوزەرنەیمەکە داخل بکە و کۆنتینیو دابگرە لێردە کەمێک چاوەڕوان بکە تاوەکو بەم شێوازە ئەکاونتەکەت بۆ دەگاتەوە و پێش ئەوەی لێردا ئێمە پۆینت خڕکەی دوو خاڵی گرنگ هەیە کە پێویستە پێتان بڵێم بۆ ئەوانی دەڵێن بۆ نە کوین زیاد نابێ یاخود هەر شتێک لەو بابەتە یەکەم شت پێویستە لێردا بەشی فۆلۆوەرسەکان بەم شێوازە کرابێتەوە و هەمان ئەکاونت لە تیک تۆکەکە تا هەیە پێویستە هەمان ئەکاونت بێ وەکو دەبین لێرەدا ئەکاونتەکەی من کورت ستۆرە و هەمان ئەکاونتە لێرە لێرە سەرخەتەکە دابگرە سێتینگ دابگرە منیج ئەکاونت دابگرە ببوورە منیج ئەکاونت نیە لێردا لێردا پرایڤەسی دابگرە و پێویستە فۆلۆوینگ لیستت لێرەدا ئێڤریوان بێت واتە ئەو کەسانی فۆلۆت کردوون ئێڤریوان بێت تاوەکو کوین زیاد ببێت لێردا بگەڕێەوە ناو ئەکاونتەکەت بەڵێ جەماعەت شێوازی زیادکردنی کوین لێرەدا چەند شێوازێکی هەیە واتە شێوازی زیادکردنی کوینەکەمان لێردا بەم شێوازە دەیتە بەشی دەستە چەپ دەستە چەپ وکو دەمی لێردا ئەستێرێکمانە دەڵێ بۆ نمونە پەنجە بە ئەستێرەکە دادەنی لێرەدا بۆ نمونە دەتباتە ناو تیک تۆکەکە هەنێک جار دەڵێ کۆمێنتێک بنووسە بەم شێوازە هەنێک جار لایکە و هەنێک جار فۆلۆ بۆ نمونە ئێستا ئێمە لێرە کۆمێنتەکەمان نووسی پێویستە کەمێک چاوەڕوان بیت تاوەکو کۆمێنتەکە دەڕوات و لێردا کاتێک دیتەوە ناو بەرنامەکە بەم شێوازە ئەگە پەیوەندی بە ئینتەرنێتەکە و ئینتەرنێت وینەکە خێرا بێ ڕاستەوخۆ ڕیفرێش دەبێت دەکوینێت و زیاد دەبێت لێردا بۆ نە پێنج کوینمان دەدات هەیە پەنجە بۆ بەش کوینەکە دەدەنین و دەتباتە نێو ئەکاونتەکەەوە لێردا فۆلۆوەکە دابگرە ڕاستەوخۆ وەرە نێو بەرنامەکە تەنیا ڕیفرێش دەبێت و لێرەدا بەم شێوازە کوینەکەت بۆ زیاد دەبێت بە ئاسانترین ڕێگە هەندێک جار ڤیدیۆت بۆ دێنێ پێویستە لایکی بکەیت هەندێک جار ئەکاونتت بۆ دێنێ پێویستە فۆلۆ بکەیت و هەندێک جار بۆ نەدەڵێ کۆمێنت بۆ ڤیدیۆکە بکە هەر کۆمێنتێک بێ هیچ جیاوازیەک دروست ناکات بۆ ناگەر هەندێک ئەکاونتش نەتەوێت فۆلۆ بکەین لێردا تەنیا سکیپەکە دابگرێ ئێستا ئەمە ڤیدیۆیە ناو بۆ نمونە تیک تۆکەکە دەکەینەوە ڤیدیۆکە بوەستێنە لایکی ڤیدیۆکە بکە وەرە دەرەوە لێردا پەیوەندی بە ئینتەرنێتەکەەوە ئەم ڕیفرێش بوونە گەر ئینتەرنێتەکەت خێرا بێت ڕاستەوخۆ ڕیفرێش دەبێت وەکو دەبینی 535 کوینمانێ بوو بە 540 کوین و دەتوانیت بەم شێوازە بە خێراترین کات کوین بەدەست بێنیت و چۆنێتی داواکردنی فۆلۆ و هەروەها ڤیوەکە زۆر زۆر ئاسان دینە بەشی دووەم لێرەدا نیشانت دەدات چۆن دەتوانیت بۆ نمونە فۆلۆ بکڕی چەند بە چەند بۆ نمونە بە 50 کوین دەتوانیت 5 فۆلۆ بکڕی بە 100 کوین دەتوانیت 10 فۆلۆ بکڕی لێرەدا لێرەشدا بۆ نمونە ئەگەر ڤیدیۆت هەبێت ئیسلامی ڕیفرێش نەبووە تەنیا یەک ڤیدیۆیەکم هەیە لەم ئەکاونتەدا لێرەدا نیشانی دەدات و دەتوانیت ڕاستەوخۆ ڤیوش بۆ ڤیدیۆکانت بکڕیت ئەگەر ویستیشن لێردا دەتوانی بۆ نە کوین بکڕی لە ڕێگەی پارە بەڵام پێویست ناکات نرخەکانیان گرانترە بەم شێوازە دەتوانی کوین بەدەست بێنی فۆلۆ بکڕی و هەروەها ڤیو بکڕی بەڵام بۆ نمونە کاتێک تۆ لێرەدا ئەکاونتێکت داخل کردەوە بۆ نمونە ئەکاونتە ناتەوێت کوین یاخود بۆ نمونە فۆلۆ یاخود ڤیو بۆ ئەکاونتە داخل بکەیت لێردا لۆگاوت بکە و هەروەها یوزەرنەیمی دەتەوێت بۆ نمونە ئێستا ئەمە دەمانێت فۆلۆ یاخود لایکەکان ببرن فۆلۆ یاخود ڤیوەکان بۆ ئەکاونتە بنێرین ئەکاونتی خۆمانە تەنها لێرەدا داخلی بکە وەکو دەبین ڕاستەوخۆ خۆی ئەکاونتەکە دەدۆزێتەوە وەرە بەشی فۆلۆوەکە لێرەدا بۆ نمونە دەتەوێت 5 فۆلۆ بکڕی لێرەدا 5 فۆلۆوەکە دادەگریت بۆ پەنجاهەکە وەکو دەبێت کۆنگرات لێردا 50 کوینت لێ دەڕوات و هەروەها 5 فۆلۆ بەڵێ جەماعەت لێردا 50 کوینەکە لێ دەڕوات و هەر بڕێک فۆلۆ دەتوانیت لێرەدا بە ئاسانترین شێواز بیکڕیت و بەرنامەکە بە تەواوەتی کار دەکات هەر ڤیدیۆیەکشت هەبێت وەکو دەبینیت لەم ئەکاونتیان ڕیفرێش بووە
راست خود دتوانی ویدیو کد لیر دا دیاری بکید دتویت چی با بکرید نشانتی دادا ویو بکرید لایک بکرید کومنت شی تیده و کدومین لیر دا بشی کومنت اکش زیاد کرو دتوانی هر کامیان بکرید بدلی خود و برنامه کش ببی کشا کرده کد یو دارم ویدیو کتان بدل ببید لایک ویدیو کو و سبسکرایبی چنال لکب که ببینین امجور ویدیو آنه.